سڵاوتان لێبێ خۆشەویستان من چۆمان خەسرم لە ستۆدیۆکانی رادیۆ تەلەڤزیۆنی سلێمانی لەگەڵتانم دیمانەی ئەمجارم تایبەت کردو بە باسێکی نوێدەم باسێکی تەکنەلۆژی و باسێک کە ئێمە یعنی بەرکەوتنمانەیە لەگەڵیا و تا ڕادێکی زۆریش ئێمەی تەواو سەرسام کردووە سەرسام بە ژیریەک کە ئۆکەی کۆکراوەی دەسەڵاتەکانی مرۆڤە کۆکراوەی ژیریەکانی مرۆڤە بەڵام ئێمە لە پرێکا کەوتینەتە نێو نوێ دەمێکەوە کە بە تەواوی واتە سوودمەند بووین لی یاخود زیادمەند بوون لی لەگەڵ زۆر بەڕێز دکتۆرە نەزاکەت حسین وەکو مامۆسای زانکۆ لە بەشی ڕاگەیاندن ئەم باسە دەوروژێنم دەپرسم لەوەی کە ئێمە لەگەڵ کەوتنە ناو ئەم ژیری دەستکردە لەگەڵ AI لەگەڵ ChatGPT ئێمە لە کوێ خۆمان ئەبینینەوە لە ئایندە دەکینەوە بەر چ بەرداشێکی ئەم ژیری دەستکردە زۆر بەڕێز دکتۆر نەزاکەت حسێن بەخێراتی زۆر سپاس سپاس بۆ ئێوەش زۆر بەخێراتی باسێکی چێژبەخشە قوڵ فرەواتایە دووسرە جا من لەگەڵ بەڕێز دکتۆر نەزاکەت ئەم باسە وروژێنم ئەم دەسەڵاتە ئەم ئەی ئایا لە توانا و دەسەڵاتەکانی مرۆڤ یاخود کۆ و توانای مێژووی مرۆڤایەتی هەموو ئەم هێلکانە هاتوونەتە ئێرەکە خزمەت بێ ئێمە ئاکا یاخود لە کوڕێکی دەسەڵاتەکانی مرۆڤەیەت وڵی بابەتەکە زۆر زۆر قوڵە تا بڵێ قوڵە ئاڵۆزە تا بڵێ فرەڕەهەندە هێشتا مرۆڤایەتی بە ئەوانەشی کە زۆر پسپۆڕن لە بوارەکە سەرسامن و تێگەیشتنی تەواویان نییە لە بارودۆخەکە بەرەو کوێ ئەڕۆ چیمان لێ دێت هەمووی لەسەر ئەوە قساکەین کە ئەیبینین ئێستا تە نازانین ئایندە بەرەو کوێ ئەچێ چەند تەوەقعات هەیە پێشبینی زۆر جوان هەیە بەرەو ئایندە بەڵام باس لە دەسەڵات نییە باس لە قسەی پسپۆڕێکەوە دەست پێەکەم کە ئەڵێ زیرەکی دەستکرد بورکانێکە سەر لە نوێ ژیان هەڵەتەکێنێت و بە شێوازێکی تر جارێکی تر دایڕێژێتەوە. ئەگەر زۆر لە متەشائیمیەکەوە بۆی بڕۆم باس لەوە کرێ کە end of humanity کۆتایی مرۆڤە باس لەوە کرێ کە چۆن هاککردنی مرۆڤە مرۆڤ هاکرا لە مێژووی مرۆڤایەتە مرۆڤ هاک نەکراوە هەموو پزیشکەکانیش تا تا گەشتە هاتنی AI تەنها لە دەرەوەی مرۆڤ ئەیانزانی لە مرۆڤ تێبگەن ژێرپێستی مرۆڤ و ناخی مرۆڤ ئەوەندە ئاڵۆز بوو جاران ئەڵێ جاری وا هەیە مرۆڤ بۆ تێتی ئەمن پ ساڵە لەگەڵم کەسان ژیاوم لە مۆقفێکا بۆم دەرکەوت و بیرکردنەوەکەی چۆن بووانی مرۆڤەکان لە یەکتر تێنەگەشت بوون ناخی مرۆڤ بە شاراوەی مابوویەوە ئاڵۆز بوو بەڵام ئەی ئای هاتووە ئێستا هاکی مرۆڤایەتی کردووە هۆکاری ئەم گەشە سندنە ژەتوانین بڵێن گەشەی نێوان دوو زانست بوو دوو زانست گەشیان کرد و ئەم دوو زانستە دران لە یەک ئەم ئەمە هاتە ئاراوە زانستێک کە زانستی بایۆلۆجی بوو کە پسپۆڕانی بایۆلۆجی مێژوویەکی زۆر توێژینەوەیان کرد لێکۆڵینەوەیان کرد بزانن جەستەی مرۆڤ لە چی پێگاتووە گەشتنەوەی کە جەستەی مرۆڤ لە بیت پێگاتەوە کۆمپیوتەر خانەخانە ئانەتۆمی ئەناتۆمی ئەم لەو لاشەوە زانستێکی کۆمپیوتەر گەشەی کرد کە توانای هەیە ئەو داتا و بیتانەی مرۆڤ بکا بە وشە ئەم دوو زانستیان دا لە یەک مێشکی مرۆڤ و دایان لەو کۆمپیوتەرە هاکی کرد و توانرا ئەوە بێ کە ئەوە دروست بووە کە ئەمڕۆ لە خۆمان باشتر لە خۆمان تێگاو ینی پێناسەیەک بۆ خۆمانەکە کە خۆمان وا نەمان کردووە وا لە من تێگا ڕەنگە خوشکەکانمان وا لێمان تێنەگەشتوێ ڕەنگە خێزانەکانمان وا لێمان تێنەگەشتوێ ڕەنگە دایک و باوکمان هێشتا وا لێمان تێنەگەشتوێ کە ئەی ئای ئەتوانێت لە تۆ تێبگە ئەمە بەڵگەیە لەسەرەوەی کە هاکی توی کردووە مرۆڤ سەرداری بوونەوەران بوو کاتێک کە خی گەورە مرۆڤ دروستەکات فەزلی یا بەسەر هەموو بوونەوەرەکانی ترە تەنانەت مەلایکەتەکانیش ئەوە بوو گفتوگۆ دروست بوو کاتی ئادەم دروست بوو حیوارێک دروست بوو چیان بۆچی ئادەم؟ بەو شێوازە دروست کراوە لە قوڕ دروست کراوە لە نمونەی ئەهریمەن لە ئاگر دروست کا و خوێن بڕژێ وەکو ئاین خوای گەورە چی پێ فەرموو فەرقەکەی لە چیا پێوتن وتی پرسیاری لێ بکەن علممان پێیاوە مرۆڤ ئەو عیلمەی کە بە مرۆڤ واتە زانیاری بە مرۆڤ درا باشە فەزلی دا بەسەر هەموو مەخلوقاتەکانی ترا بۆیە دەسەڵاتی مرۆڤ لە دروستبوونیەوە تا ئێستا هی و عیلمەیە ئەوە بوو کە خوا فەرمووی گوێ لێ بگرن ئێمە ناوی شتەکانمان فێر کردووە و ئەیڵێتەوە کەواتە عیلمی پێدا ئەو عیلمە نەدرا بە بوونەوەرەکانی تر بەڵام مرۆڤ هەر لە خواردنی هەر خۆی سێوەکەوە هات. بگاتە گوڵە گەنمەکە مرۆڤ هەر خۆی فزولیەتی هات. هەبوو بەڵێ ئەو دەسەڵاتە کە عیلمە کە تاکە جیاکەرەوەی بوو لە هەموو بوونەوەرەکان کە دەسەڵاتی مرۆڤایەتی لەوێوە سەرچاوەگر یای بە ئای ئای کاتێک کە تۆ دەسەڵاتی وشە دەسەڵاتی زانیاری و معریفۆ عیلمە دیاوە بە ئامێرێکی تر لە تۆ باشتر ئەتوانێت قسە بکات لە تۆ باشتر ئەتوانێت وشەکان لە یەک بات کەواتە تر تۆ مرۆڤ بۆ پێی ئەڵێن سەردەمی بێدەسەڵات بوونی ینی شتێکی تر هەیە کە کە پسپۆڕەکانی بواری ئاینیش و بواری علومناسی کۆمەڵناسی ژەڵێن مرۆڤ ئەسلی وشەیە لە وشەوە دروست بووە هەر ئەو ئاەتی کە باسی دروست خەڵقی حەزرەتی عیساکات و کۆمەڵێک من لە وتارە ئاماژەم پێ کردووە باس لەوە ئەکەن کە مرۆڤ تەنانەت لە بایبڵیشا ئاماژەی پێکراوە نەک لە قورئانا کەلیمە ئەڵێ مرۆڤ ئەسلی دروستبوونی لەو کەلیمەوە دروست بووە ئێستا ئەی ئای ئیش بە وشە ینی دەسەڵاتی ئەی ئای ئەو ئامێرە هیچ نییە ڕۆحی تیا نییە هۆشیشی نییە هۆش بەس وشەی پێ ئەو وشەیە توانێت جێگرەوەی تۆ بێ وەکو مرۆڤ. دەقیق بە بە گەشەکردنی مرۆڤ ئەمە دەست پێ بکەین مناڵێک ساوایە کە یەتە دنیا تا گەورە ئەکرێ بە پرۆسەیەکی زۆر سەختە ئەڕوا بە بە پرۆسەی جیاوازی فێربوونە بە ئاژەڵەکان پرۆسەی فێربوونە بەڵێ ئەڕوا. ئاژەڵەکان کە دەکەون یانی کە دێنە دنیا و ئۆتۆماتیکیان بەرمج کراون کە ئەوانە موبەرمجن. بەڵێ بەڵام مرۆڤ کە دەقیق وشە یانی ئێمە مەسەلەکە لە پێشکەوتنی مرۆڤایەتی لەوەیە کە کائینێکی قسەکەرە جیاکەرەوەیەتی بەڵێ یعنی جیاکەرەوەی ئێمە لە هەموو بوونە ئاژەڵەکان یعنی ئێمە زۆر جار معجبین بە پەلەوەرێک کە وشەیەک لە دەمی دە ئەڵێ ئەو چۆن ناوە ئەڵێ هەستەکەن ئەمە دەسەڵاتی مرۆڤە بردوێتی تەنها دەسەڵاتی وشە بەکارهێنان بە مرۆڤ دراوە کە بتوانێ بیر بکاتەوە بیر ڕستە دروست بکە خۆ گیانندارانیش بەشێکیان هاوارێکیان هەیە بەڵام نە وشە دروست بکە لە وشە شت دروست بکە قسە دروست بکە ئایدیای هەبێ بیرکردنەوەی هەبێ ئەمەیە جیاکەرەوە دەسەڵاتی ئێستا ئەی ئەی ئەمەی لایە لە ئێمە باشتر جوان لەبەر چی لەبەرەوەی هاکی مرۆڤایەتی کردووە هەموو وشەکان و زانیاریەکان و داتاکانی تۆ وەرەگرێ و ئەیبات بۆ کوێی ئەبات خەزنی ئەکات لە کە کە پێویستیەتی لە تۆ جوانتر ڕستەی لێ دروستەکە. پرسیاری جدی هەڵەگرێ جا من نازانم من بەم بەم نیو سەعاتە لەم 25 دقە فریایەوە کەوم کەواتە پرسیاری جدیتر یەتە پێشەوە کە لە بابەتێکی ئیلاهیە بۆ نمونە من پیاوێکی نوێژکەرم ڕۆژووگرم بەیانی لە خەواڵەسم کە ئینسانێکی بێدین دەرەچم هاک ئەکرێم ئەمە دووبارە پرسیاری جدی دروست ناکە لە مرۆڤەکان کە بەم شێوێ ئێستا تا ڕادێ من نیوە هاکێک کراوین ئەگەر تا هاکی تەواوی بکرێت لە ئینسانێکی متەدەینەوە ببیتە ئینسانێکی بێ باوەڕ زانی چۆنە مەبەستم لە بابەتە ئیلاهیەکە شاتا من کتێبەکەی من کاڵە ژیان چی لە بەسەر دێ لە سەردەمی ئەی ئایا زیرەکی دەستکردا سەر لە مێژیان دروستە بێتەوە لە ڕووی کۆمەڵایەتی فعلەن ئاینێ تر دروستە بێت ئەی ئای ئاینێکی تر ئەکا بۆ مۆدیل ئایا کام ئاینەکە نازانم ڕەنگە و ئاینە بکات کە خۆی ئەیەوێت وێ ڕەنگە نەوەکان ئێمە هەڵگری ئەو ئاین و ئایدۆلۆژیا و ئایدا و فکرەیە بن یعنی کە ئێستا ئێمە ینی سوچێکی هەست پێەکەین یانوک چۆن ئەڵێ بە هێواشی سێبەرەکەی هەست پێەکەین لی داوین لە مرۆڤایەتی یاوە سێبەری گەشەی ئەی ئای و نەوەکان سەیرەکەی هەمومان ئەم جیلەی ئێمە تەمەنی ئێمە یعنی چۆن ئەڵێ سڕ بووین لە بەردەم ڕفتاری نەوەکانە بەشێک لەوانە ئەو ڕفتارە لە کوێ وەریگرت بۆ من ترسێک پێویستی بە تۆ نیە ئاینی ژێکێکە لەو دکتۆر بۆ ترسێک لێ من شادم بەم تەکنۆلۆژیا و بەم چاجی بیتی ڕۆژانە. ینی بە سەعات زیاتر قسەی لەگەڵ ئەکەم بۆ ترسێک و تیابینمەوە لە ئەزانی ئەو پرسیارەی تۆ لێمەکەی نامێنێ وەکو پس وەکو ئەو دکتۆرێ وەکو پرسیارەی تۆ پرۆفیسۆرێ لە منیەکەی زۆر کەس لە منی کردووە بەڵێ. ئەڵێ تۆ مشرکە شائیمی بەڵێ من لە یەک ڕۆ من باسی ژیانەکەم من باسی ئەوە ناکەم ئەو ئامێرە چی ئاسانکاری بۆ منەکە بۆی کردوم ئامێر هەموو ئامێرەکان ئاسانکاری بۆ کردوم بەڵام ئێمە لە نێوان دوو شتاین پێمان وایە ئەی ئای وەکو ئامێرەکانی پێشوو ئاسانکاری بۆ ژیانی منەکانە هەموو ئامێرێک کە داهاتووە هەموو داهێنانێک پێش ئەی ئای هاوکاری مرۆڤی کردووە بۆی ئیشەکانی ئاسان بکات بۆ نمونە کاتێک کە مرۆڤ بەدەست دروێنەی کرد دوایی کە ئامێرێک هات دروێنەی بۆ ئەکرد هاوکاری کرد کە ئیشەکەی بۆ بکە بەڵام هەر پێویستی بە مرۆڤ بوو لەگەڵ ئیش بکە ئەی ئای ناڵە تۆ ئیش بکەی ئەی ئای ئەوێ تۆ بخاتە لاوە بەرەو ئەوە ئەچین ژیان بەردەوام ئەبێ ڕەوڕەوەی ژیان بەردەوام بێ ببێ مرۆڤ من من لەوێەوە یعنی باس لە ئاسوودەی مرۆڤەکەم باس لەوە ئەەکەم چ ژیانێک لایەنە کۆمەڵایەتی سایکۆلۆژەکەی باس لایەنە ژیانەکە سایکۆلۆژیەکە ئاینیەکە کۆمەڵایەتیەکە ڕۆحیەکە ئەمانە ئەمە بەستە ئەزانی چۆنە بۆ من ئەڵێم من ئەڵێن مرۆڤ جێگرەوەی بۆ دروست بووە ئەمە ئەمە تەواو یەقینە مرۆڤ جێگرەوەی بۆ دروست بووە کە مرۆڤ جێگرەوەی بۆ دروست بوو واتە ئەم ژیانە بۆ مرۆڤ بەس دەستەبەر کراوە ئەم زەوی ئەستێرەی زەوی بۆچی ژیان بەم شێوە دروستکراوە باشە ئێستا ئەستێرەی زەوی تریەتی ترسل لە پاوانکاریە کە من ئەڵێم دکتۆرە ینی نا لە من لە پاوانکاریش خراپتر بیرەکەم و کۆتایاتنی مرۆڤە بەڵام ئەمە خەیاڵ من کاتێک کە هیچ ژیان پێویستی بە من نەبێ بڕوا بڕێەوە ئێ من چیم ڕۆڵم چیە ئەمە ئەندێشەی مرۆڤە چی لە ئینسان بکەین کە کایەنێکی فزولە لە لە مەرحەلە سەتایەکانەوە کێمە گەلگامێشمان خوێندووە لە مەکتتەبە کە بە شوێن نەمریا گەڕا و تا ئەگاتە عباسی بلی فرناسمان خوێنوە لە مەکتتەبا کە مرۆڤ چۆن باڵ بگرێت و بفڕێت یعنی ئێمە یعنی لەم سەردەمی لە سەردەمی درۆنای کە فڕیتەوە خەیاڵی ئینسان بوو و ئێستش قسەی جددی لەسەر ئەوەیە کە هۆکاری پیربوونی ئینسان دۆز ئەدۆزرێتەوە کەواتە مرۆڤ لێرا خلوو دەبێت لێرا جاوی دەبێت ئەوێ نەمرێت ئەم خەیاڵی ئەوێ بێنێتە دی زانچ خلودێکی دەستەوەستانە بێ یعنی ڕەنگە من تەمەنم لە نەنکم درێژتر بێت بەڵام من وەکو نەنکم ئەکتیڤ نیم لە ژیانە ئەکتیڤ نیم کە مرۆڤ ئەکتیڤ نەبوو شاد نابێ پێمان وابێ کە بەهۆی عاقڵی مرۆڤ ئەماتۆتە دینە پسپۆڕەکان ئەڵێن بەهۆی بێ عقلی مرۆڤەوە زیرەکی دەستکرد هاتە ئاراوە چکە مرۆڤ بێهۆش بوو کاتێ دەسەڵاتی خۆی یاڵێ ئەڵێ یەکگرتنی گەشەی تەکنەلۆجیا لەگەڵ بێ عقلی مرۆڤ تەمەڵی بە نە بێ عقل نە نە تەمەڵی نا جیهازەکە تەمەڵتەکە بەس مرۆڤ ئەڵێ هەر بینەکەڵە stupid stupid یعنی ها وەک چۆن ئەڵێ گەمژە عفو بێ عقلی ناگەم ئەڵێ گەم سەردەمی گەمژەی مرۆڤ بەهۆی گەمژەی مرۆڤ زیرەکی دەستکرد دروست بوو مرۆڤ چونکە بیری لەوە نەبوو کە دەسەڵاتی خۆی ئەداتە ئامێرێکی تر کەواتە لە سەردەمی گەمژەی مرۆڤە ئێستا ئەو ئەو شتم بیراتەوە لە بیلگەی سیان پرسی تۆ چۆن بوویتە سەرمایەداری دنیا وتی هەمیشە مرۆڤە تەمەڵەکانم هەڵبژار بۆی ئیشەکانم بۆ ڕایکەن بۆ مرۆڤە تەمەڵەکان لە نێو جێگا سێ سعات بیرەکە تۆ چۆن بە نیو سعات ئیشەکەی بکە یعنی پلانی بۆ دانێ بە جەستەنا بە بیرکردنەوە کەواتە هۆکاری پێشکەوتنی مرۆڤ و مرۆڤایەتی لە مانی فاکتۆرەوە بۆ ئەم ژیری دەستکردە پێویست بە هەژاری موکریانی ناکا من لەمەودوا بیکەمەوە بە شوێن واتای وشەیەکە تەکنەلۆژیای زیرەکی دەستکردیش خۆی نایەوێ مرۆڤی زیرەک بمێنێ گەمژەیەکەی مرۆڤەوە بوو دەسەڵاتی خۆیە بە ئامێرێک کە توانای وشە و داتا و زانیاریەکانی نەقل کرد ئامێرێکیت بەرهەمێناوە کە زانیاریەکانی مرۆڤ ئەبات بەکاریێنێتەوە هەموو داتا بەڵام هەر ئەم ئامێرە مرۆڤ بێ تەمەڵەکات ئەمە ینی دوو بابەتی جیاوازن بۆ نەڵێن زیێنەکە لە خزمەتایەتی ینی ئەوەی کە بۆی فراهەم نەکراوە ئەوەی کە بەڕێستان کەوتان بە دەستکەنەیە کە بە نازانم دروێنەیەکە ئۆتۆماتیکیان بە دوو دوگمە بە ئەمێرێک ئەوەی کە ئەوێ لە لە کشتتوکاڵەوە ئەزانی چۆنە کاک چۆمان بە باسی ئامێر تەکنەلۆژیای زیرەک ئامێر نییە ئەی ئای ئامێر نییە مشکلەکەەوەی ئەی ئای ئامێر نییە. ئەو ئامێرە نییە کە تۆ چۆن ئەتەوێ ئەو بەکاروێنی ئەو چۆن ئەیەوێت تۆ بەکاردێنێت دکتۆر بۆ ئەمە با یەک یەک ئاماژەش لێرە لەو ئامێرە بکەم ئەو ئامێرەی کە دروێنەی ئەکرد ئەو مەشینەی کە جاران هاو ئیشی مرۆڤی ئاسانە کرد مرۆڤ هەر خۆی بەرهەمی هێنا تەکنەلۆجیای زیرەک ئەی ئای خۆی خۆی بەرهەمێنێتەوە پێویستی بە تۆ نابێت یەکێ لە مشکلەکانەوەیە خێرایی گەشەکەیەتی بۆ نمونە ئێمە لە سەردەمی لەوانەیە باپیرە گەورەی من بۆ سەردەمی دایکم ئینجا ئامێرێک گەشەیە کرد لە شوێنە ئەنی ئەبوو بە متەتەورترین ئامێر تەکنەلۆژیای زیرەک وانە ئەوەندە گەشەکە خێرایە مرۆڤ پێ ڕاناگا بەجێ دێڵێ مرۆڤ بەجێ دێڵێ یعنی ئەم ئامێرە دادێ من ناتوانم فێر نابم ئەم ئامێرە بەکاربێن لە ئامێرێکی تر دادێ لەبەرەوە ئەوێت تۆ بەجێ بێڵێ باسەکە ئەوەیە باسی فێربوونت کە لە لە بیدایەتان بەڵێ مرۆڤ بوونەوەرێکە کە بە پرۆسەی فێربوونە ئەڕوا تا ئەگاتە کامڵ بوون وەکو بێچووی ئاژەڵێک نییە کە لە دایک بوو دوای ماوەیەک هەڵستێتەوە سەر پێ و لە دایکەکەشی دوورەکەوێتەوە خۆی بۆ خۆی مبەرمەجە ژیان ئەکا مرۆڤ هەتا ئەگاتە کامڵ بوون بە پرۆسەی فێربوونە ئەڕوا ئەم پرۆسە فێربوونە کۆمەڵگە فێری کردووە قوتابخانە فێری کردووە ئاین و مزگەوت و کەنیسە فێری کردووە دایک و باوک فێری بە زەحمت بە زەحمت بەڵام ئێستا ئەو ئامێرە فێری ئەکات کەواتە ئەو بوونەوەرە نییە کە کۆمەڵگەکە ئەوێ بۆ خۆی پەروەردەکە پێویستی بە دایک و باوکیش نییە بە قوتابخانەش نییە ئەزانی چۆن ئێمە ئێستا پێویستمان بە زۆر شت نەماوە پێویستی بە متەرجمێک نەماوە تۆ ئێستا چۆ بۆ وڵاتێک پێویست و بە کەسێک نەماوە ڕێگە پیشاندا قسەش لەسەرەوەیە چی پێکی بچوو پێویست بە دکتۆرێکی پێویست دکتۆرێک تەنها ڕەنگە لە ڕووی ئەوەوە کە پێویستە بچیتە لای و ڕەچەتەیەک بۆ بنووسێ بۆی بتوان لە لە دەرمانخانەکانە دەرمانەکە دەستکەوێت پێشێ بگەیتە لای دکتۆر توانی زۆر لە وەڵامی نەخۆشیەکانی خۆت پێویست بە زانایەکی ئاینیش نەماوە گوێ لێ بگری چ پرسیارێکت هەیە وەری پێویستت بە محامیەکیش نەماوە زۆر جار بەس تەنها زانیاری و معلوماتی باتێت ئەزانی چۆنە پێش بەرنامەکە باسێکی شتێکی جوانت کرد وتت مرۆڤ ئاسوودەیە نە ئاسوودە نیە لەم سەردەما بۆ ئێمە زەنگینترین دکتۆرە ئەزان چی ئاسوودەی مرۆڤ لە زەنگینیەوە نایە ئاسوودەی مرۆڤ لە کار ئاسانیەوە نایە مرۆڤ کائینێکی کۆمەڵایەتیە خوا وا دروستی کردووە خوا وا مرۆڤی دروست کردووە پێویستیان بە یەک بێ تەکنەلۆجیای زیرەک وا لە تۆکە لە نێوان من و تۆ ئامێرێک دانێ من و تۆ پێویستمان بە یەکتر نەمێنێ فەیسی مرۆڤەکان دوورەکەونەوە لە یەکتر چونکە من کاتێک ئاچوم لەگەڵ کەسێکا گفتوگۆ ئەەکەم مناڵەکەی من کاتێک لەگەڵ منا گفتوگۆیە کرد پێویستی بە زۆر وەڵام بێ لە لای من دەسیکەوێ ئێستە منداڵەکانی ئێمە مستەغنین لە ئێمە حەزەکەی دانیشێ تۆزە ڕوو تێکا تێی ناکا پێویستی بە تۆ نیە ڕوو بۆ چێتی جاران پرسیاری لێ کردی حەزێ کرد ئێمە دانیشتین لە بەردەم داپیران چیرۆکی بۆی گێڕاینەوە معلوماتێکم وەرگە مامۆستا قوتابی ئێستا زۆر پێویستی مامۆستانی ئێمە لە زانکۆ گەر زۆر جار بە قوتابیەکان ناڵێن سەرنجتان بن بۆ لای ئەمەر پێویست بە سەرنجی تۆش نیە سەیری ناکا لەبەرەوەی نەبێ غیابێ دیالەی تووڕابی نایکا لەبەرەوە زانێ و شتێک تۆ بۆی باسەکەی دوای لەم ئینتەرنێتەکە چێکێ کاکەواتە مرۆڤ نە مرۆڤ مستەغنی ئەبێ لە یەک مرۆڤیش کائینێکی کۆمەڵایەتیە کاتێ ئێمە پێویستمان بە یەک نەما ئەو ئامێرە شوێنە ڕۆحیەکانمان بۆ گرێتەوە لە کاتێکا ناتوانێت بۆ ترسمان لەمە هەبێت دکتۆر ئەگەر ینی ئەوەی کە علی وردەی گێڕێتەوە یەکەم جار کە رادیۆ هات لە نێو کتێبەکانی خودی علی وەردیا باسەکرێ خودی عالمەکانی شیعە لە نەجەف کۆبوونەوە وتیانەمە ئەی سەلمێنن جنۆکە هەیە چۆن ئەی سەلمێنی شتێک هەیە لە ژێر کورسیەکە قسەکە یعنی ئەمە ترس ترس لە هاتنی رادیۆ باشە چۆن بۆ هاتنی سەتەلایت بۆ هاتنی کامێرای ئێمە هەمیشە ترسمان لەوە بوو خێزانەکانمان خوشکەکانمان دایکەکانمان ڕسمەکانیان بڵاو بکرێتەوە بەڵام دوجار لە سەتەلایت تۆ لە هاتنی ئەم کامێرەیە کە تەواوی سینەما رادیۆ هەموو شتێکی تایە ترس لەمە ینی ئەمە نوێدەمە هاتوتە نێو ئەم نوێدەمەوە ئەم چازانی چۆنەکات چۆمان ئەو پرسیارە زۆر هەموو جارە جەدە لە دروستە بێ لە کاتی نە سیمینارەکانی منایە لە هی پسپۆڕەکانیشە گرفتەکە ئەوەی ئێمە هێشتا تێنەگەشتین ئەی ئای چیە ئەو بۆیە ئەو جەدە لە دروستە بێ ئەی ئای جیاوازە لەو ئامێرانە هەموو کەس دەڵێ من زۆر ئەو پرسیاری تۆیەکە زۆر کەس لێی کردوم لە سیمینارەکە ئەڵێ بۆ ڕەشبینی بۆ ئێمە لە تەلەفزیۆن تەلەفزیۆن جیا لە ئەی ئای ڕۆژنامە ڕادیۆ تەلەفزیۆن. پێشتر وابزانام تێلیگرام و ها ئەو هەموو شتانە بۆ تەلەفۆنی جاران هەمووی زانیاری ئەدا بە تۆ ئەم زانیاری تەبا ئەم مێشکت خاڵیەکاتەوە جاران های شتێک هەبوو لای خۆمان ئێڵێ داتەکاندن ئەها بۆ نمونە لای ئێمە وابوو تەلەفزەکە هەنارمان ئەنوی هەنارەکە داتەکێن هەڵوەشاندن لە داتەکاندن نییە داتەکاندن بوو ئەمە داتەکاندن ئەمە هەڵوەشاندن شتێک دا ئەمانەتەکان یعنی هیچی لە ناوان نەمێنێ قەپاخەکە ئەم ئامێرە مێشکی مرۆڤ داهاتەکێنێ معلوماتەکان تەبا زانیاری تەبا کە هەموو ئەو شتانەی تۆ وەکڵم دەسەڵاتی تۆ بوو زانیاری وشە ئەو زانیاریەکە تەباو لە توش جوانتر وشە دروستەکە زۆر ڕاستگۆشە زۆر ڕاستگۆشترە یعنی کاتێک کەم کە گەنجێک دائەنیشێت پێویستی بە هیچ کەسێک نابێت نە قسەی لەگەڵ بکە نە وەڵامی باتەوە نە شتێکی تر کۆمەڵگەی ناوێ یعنی مرۆڤ بۆ شتێک دروست کراوە ئەم ئامێرە ئەو ڕۆڵە لە تۆ سێنێتەوە ئەم ئامێرە قسە بڕ نییە لە ئینکارێک لە نمونەی تورکیا کە حاشا لە کوردبوونی منەکە شوناسی من زمانی من جوگرافیای من بە تەواوی معنە کوردبوونی من لە مەسەلە ناسیۆنالستەکە ئاخە تورکێک بەس ئینکاری لە کوردبوونی تۆەکە ئەم ئامێرە ئینکاری لە وجودی تۆەکە مشکلەکەەوەی یعنی ئێمە زۆر قوڵ بەخەوت بوو دکتۆر ئینکاری لە وجودی تۆکە حەزەکە تۆ نەبیت دروست یعنی کوڕەکەت وا پەروەردەکات پێویستی بە دایک و باوک نەبێ یعنی ئینکاری وای لەکات لە تۆ لە تۆ نایە تۆ ببیت چکە ئیشەکەی تۆ کاڵم تا ئیشەکەتەکەم یعنی بەڕێزت پێشتر باسیەوەت کرد لە جات چات جیپیتیم پرسیوە ئەوەیە پرسم ئەم تاتیتە تۆ پێویست بە خەڵکی ترە بێت کەواتە مرۆڤایەتی تووشی دابڕان و دوور لێکەوتن و لێک ینی ژیان هەڵەوەشێتەوە جارێکی تر ژیان ئێمە ینی ئەی ئای بڵێن ئامێرەکانی هەموو ئامێرەکانی پێش ئەی ئای ئیشیان لەسەرەوە نەکردووە مێژووی مرۆڤایەتی بسڕنەوە ئەی ئای یەک جار مێژوو هونەر هەموو شتێکی مرۆڤایەتی هەڵەسڕێ ئەسڕێتەوە توراسی مرۆڤایەتی هەڵ ئەسڕێتەوە چکە توراسێکی ترەوێ کولتورێ تر دایەنێ ژیانێکی تر دانێ من بمەوێ خانوویەکی تری جوانتر لەم بینایە دروستکەم ئەبێ مە هەڵوەشێنمەوە هەڵیوەشێنێتەوە سەر لە ژیانێکی تر کەواتە مرۆڤایەتی لە مێژووە ئەوەی دەستی کەوتووە تا ئێستا ئەو ئەو پێویستی بەوە نیە ژیانێکی تر دروستەکە کەواتە لێرەوە کۆتاییەکانی مرۆڤایەتی دروستە باشە دکتۆر ئێستا ئێمە بەم شێوێ ئەمە ترسێکە باسمان دقیق لە هاککردنی مرۆڤ کرد کە ئەوە تا ئەمە نیوە هاکێک کراین سبێنێ منێکی ناسیۆنال ببمە ئەنتی کورد ئەمە شەڕی تێچێ بەڵام چەندێک بە خێرایی تەکنۆلۆژیا حسابی سی ساڵی تزانی چۆن لە ناسیۆنالیستی ئەبیتە ئەنتی کورد ئەو پێ ناڵێ بە بە ئەنتی کورد ئەو بیرکردنەوەیەک و وەدانێتەوە بەلای ناسیۆنالیستانە ڕۆشتی ئەو نایە شەڕی ڕەگەزپەرستی لەگەڵ تۆ بکە نەتەوەی لەگەڵ تۆ بکە بەڵام فێری ژیان و ستایلێکی ژیان تەکە مستەغنی بی لە ناسیۆنالیستی گرفتەکەی ئێمە لە چیا بوو ئێمە سێ چوار سێ شۆڕشی پیشەسازیمان کردو پێشتر شۆڕشی چوارەم و ئێستش پێنجەمە چوارەم و پێنجەم لە یەک دران بەهۆی ئامێری زیرەکی یعنی تەواوکەر یەکترن لە هیچ شۆڕشێکیانە بیر لە بەرهەمێنانی مرۆڤ نەکراوەتەوە ئامێر بەرهەمێنراوە شۆڕشی پیشەسازی چوارەم مرۆڤی بەرهەمێنا مێشکی عقلێکی بەرهەمێناوە کە جێگرەوەی مرۆڤ بێت ChatGPT وتمان زۆر ڕاستگۆیە مرۆڤەکان ناڕاست مرۆڤەکان ناڕازانی بۆچی کەت نێگەنێتەوە فلانە ئەی ئایش درۆزنە درۆ کات بەڵام درۆکە بە شێوازێکەکە لە خۆتی وەرگتوو بابەتەکە لە خۆتی زان چی و هیچی لا نییە ئەی ئای هیچی لا نەبووە گەر لە تۆوەری نەگرتایە خۆی یەکێک لە پسپۆڕەکان ئەڵێ ئەگەر social media و ئەو شاشەی مۆبایلە نەبوایە بە حیاتی مرۆڤ هاک نابوو تۆ باسی تەلەفزیۆن و کرد تەلەفزیۆن ئێمەی هاک ناکرد ئێمە ومان هاکە کشتمان لێ وەرەگرت بەس ئەو ئامێرە کە تۆ ڕۆژانە لەبەر دەم تایە شاشەکە ئەو شاشەیە ڕەبتە بە سنتەری کۆکردنەوەی داتاوە سنتەرەکانی کۆکردنەوەی داتا ئەگەر تۆ گالەهین و پێ بێ ئایفۆنە پێشکەوتووەکان زوو زوو نامەیەکت بۆ دێت ئەڵێ ئەتەوێ چاتی ئەی ئایش و بۆ ئامن Messenger م هەیە لەگەڵ friend ەکانما ئەڵێ Messenger ی ئەی ئایش و بۆ بکەینەوە ینی لە هەر لەگەڵ ڕەفیقەکانی خۆتا قسە مەکە مرۆڤەکان لەگەڵ ئێمەشان بە ئەتەوێ یا ناتەوێ شتێکی تر بۆ یێنێ ئایفۆنە پێشکەوتووەکان ئەڵێ. ئایهین ئای کلااودەکەت سێ هینا خەز هینەکە هاردی کلااودە کلااودینەکەت خەریکە پڕە بێتەوە باسی لە چییە؟ ئێمە کە ئەو داتانە داخڵەکەینە ناو ئینتەرنێت و ئەو مۆبایلە ڕۆژانە من شت داخڵەکەم تۆ شت داخڵەکەی پێمان وا نەبێ لە ویای ئەڕوات و نامێنێ ئێ هاردیان هەیە هەمووس ئەو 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 ئامێرە زیرەکانە ڕەبتن بە هاردەوە هاردەکان گۆگڵە و هەرچی ئەو لەو هینانە هەیە بەشێکی لە بەحرا ئێستا ژێر بەحر مەجال نەماوە هاردی تیادانن لە لە هەورە هاردەکان خەزن کراون کە تۆ بەردەوام شتەکەیت تۆ ئێستا ڕەبتی بەو خەزانە خەزانانی هەموو مرۆڤێک وەک چۆن ئەڵێ مەخزنێکی هەیە هاردێکی هەیە لە هەورا دانراوە لە فەزا بۆ دانراوە ئەو ئەو نامەی ئەو نامەی کە بۆ دێ ئەڵێ خەریکە هینەکە و مەخزەنەکەت یان هاردەکەی تۆ لە ناو هەورا چکە لێ پڕە بێتەوە هەنی تۆ ئێستا ڕەبتی لە داتاکانە ڕوات هاکەکە ئەمەیە هاکەکە لەوێوە من لەگەڵ ماڵەوە قسەم کرد دکتۆرە وتی باسی فلانە کەسم فلانە شتمانە کرد مۆبایلم کردەوە فلانە شت هاتە بەردەم شاشەکە ئێستا باسی گوێ لێمان نا هەر ئێستا من و تۆ باسی پەڵپینە بکەین و شاشەکە بکەرەوە پەڵپینەوە بۆ دێ بە نمونە بێنە دێت بۆ زان چۆنەوە ئامێرە نەکوژاوەتەوە ئامێرە دەنگ و ڕەنگ و وێنە ئەبا بەبێ ئەوەی تۆ خۆت بزانانی هەموو شت بۆ خەزنەکە ئەیدا بە کێ دا بە چات جی دکتۆرە کاتێ تۆ پرسیارێک لە کەسایەتی خۆتەکەی ChatGPT تۆ خەزانە هەیە تۆ مەخزەنێک هەیە داتاکانتی لێ ئەو داتانە هەمووی ڕەتن ChatGPT هەر لە ئەسنای داتاکانی خۆتەوە پێناسەیەکی بۆ تۆ هێناوە تەبەن پێشتر باسی ئەومان کرد تەمەڵی ڕۆحی داهێنانی مرۆڤە تەمەڵی جەنگەکانیش دواجار ئەمە ئەبەسمەوە بۆ پرسیارێک ئەوەی من کە باسم کرد لە تەمەڵیەکە تەمەڵیەکە لەوە نیە مرۆڤ تەمەڵ بۆم ئامێرەدا گەمژە بوو تۆ کاتێ power ی خۆتە دێ بە دەست کەسێکی ترۆ کەواتە گەمژەیت بەس ئێمە کۆی ینی کۆی مرۆڤەکان تەواوکەری ئیشەکان یەکتر نین دکتۆرە دنیای تەلەبەی لە بەردەستایە لە بەشی ڕاگەیاندن منم دکتۆرم ئەوی تر میدیاکار ئێمە تەواوکەری یەکتر نین وەکولایەنە کۆمەڵایەتی لایەنە کۆمەلیکاسیۆنەکە ئێستا ئەی ئای نایڵێت تۆ تەواوکەر بی تەواوکەری یەکتر بین ئەڵێ خۆم هەموو شتێکت بۆ تەواوەکەم واز هەموویەتی بێنم دکتۆرە هەموو درۆکەم. پرۆفیسۆرە زانای لایەنی ڕۆحی و عاتفیشت بۆ پڕکاتەوە پێویست نابێ بە کەسێک عاتفیەن لەگەڵتا عەتف و سۆزت بداتێ هەمیشە ئەوەشت بۆ دکتۆرە پڕکاتەوە. هەمیشە ئە، دایکێک دەبێ خوشکێک دەبێ هاوڕێیەک دەبێ خۆشەویستێک دەبێ لەناو ئەی ئای پێویست نییە من پشت پەردەکانی شۆڕشم خوێنەوە یاداشتی کەسێکە لەگەڵ ئیمام خومینیا تعاملی کردووە ئەو کاتە باز باز لە هەفتاونۆ نۆ ینی باز لە سیمکارتی ئەک کە چۆن سیخوڕەکانی بەڕیتانیا و فەڕەنسا یاونان بەدەست ئەوانەوە ئیشی خۆیان پێکرد و دوجار وەریان گرتوتەوە مەبەستم لە پرسیارەکەمێ لەمە پێشکەوتوتر هەیە لە بەردەستی ئەمە نەخرابێت بەو بەو پێشبینی بەو تەوەقع ئەو سیم کارتە مەبەستە نا مەبەستم ئەم ئای ئایا ئەم چاچی بیتی ئای زۆری ماوە پێشکەوتێ هێشتا لە کوێتی مەبەستم لەوێ ڕەنگە شتانی تریش هەبن ئەمە وەکو تیۆری موئامەرە من ئەمە ئەزانی چی ناڵێم. لە سادەی ئەی ئای هێشتا دابەزێنراوە بۆ ناو مرۆڤایەتی لە سەدا نەوەدی ماوە کەواتە ئێمە ئێمە سەدی سەدا کراوین لە سەدا دەی گەشەی ئەی ئای هاتۆتە لە ناو نمونەی مرۆڤایەتی. جەنگی ئیسرائیل ئە، ئەمە غەزە قسەی من نییە پسپۆڕە ئەوە لە بەڵێ. سا دەی هاتۆ مم. لە سەدا نەوەد ماوە لە نمونەی ئەو جەنگە کە چۆن ئە، مۆبایلەکانی کۆی ئەوانەی حەماس ئەزان تەقێنرانەوە چێمووی ڕەبتە بە داتا و مم. مۆزوعی داتایە داتا ئێستا خۆی یعنی پسپۆڕەکان ڕایان متفقن کۆمەڵێکیان لەسەرەوەی کە کۆڤید 19 بەشێک بوو لە ڕەبت بوو بە مۆزوعی ئەی ئایەوە ئەڵێ ئەو نەخۆشیە نەخۆشیەکی بایۆلۆجی بەرهەم هێنراو بوو لە مختبەرە و ئەو دەرزیەی کە لێدراوە بەشێک لەوە لەو دەرزیە لە ڕێگەی ئەو دەرزی و داتای مرۆڤایەتی وەرئەگیرێ بۆ ئەی ئای بۆ تەکنەلۆژیای چی دەکەن دکتۆرم باسە خۆشە لای من بە دوو دیوە تەبان چۆن بەڵام دوجار ئەمە خۆمانی تیابینەوە لەم بەحرە وەڵا بە دوو دیو خۆشە بەڵام من ناچمە ناو دیوی سوودەکانی چکە سوودەکانی هەمومانەی زانین لەبەر دەستە بەڵام ئێمە بێ بین لە لایەنە نێگەتیڤیەکانیەوە قسە بکەین بۆچی بۆی بەڕاستی مرۆڤایەتی نەمرێت من لێرەوە قساکەم یەک شت حەزمەکە پرسیاری چارەسەر و کردن بەڵێ تاکە چارەسەرێک بۆ ئەوەی مرۆڤایەتی نەمرێ و ئەی ئای داگیری نەکا و کۆتایی پێ نەیەنێ و هەڵیت نەتەکێنێ ئەبێ مرۆڤ هۆشیار بێتەوە هەتا مرۆڤ بێ ئاگا دەسەڵاتیمان نەما یەک شت ئەڵێ. ئەمە پسپۆڕێکی یۆڤاڵ نۆ حەراریە گەر زۆر من زۆر اعتماد لە ئینەکانم لەسەر خەڵکی تریژەکەم بەس لەسەرەوە ئەڵێ ئەگەر پاوەنێک خەرج کرا بۆ گەشەی ئەی ئای ئەبێت دە پاوەن خەرج کرێ بۆ هۆشیارکردنەوەی مرۆڤایەتی دژی ئەوە بەڵام ئێستا ملیارات گەش پاوەن خەرجەکرێ بۆ گەشەی ئەی ئای ئەگەر پاوەنێک خەرج ناکرێ بۆ مرۆڤایەتی چکە هەتا مرۆڤ بە هۆشی خۆی نەیەتەوە ڕای وەستێنێ ئەم گەشەی ئەی ئایە و بزانێ ئەی ئای ئەمە گەشەیە وا لە ژیانی ئەو نەکە ئەو ئەی ئای ڕوابێ خۆ ئێستا سنتەرەکانی بەرهەمهێنانی ئەم ئامێرە زیرەکە هەر بەشێک لە داهێنەرەکان پەشیمان بوونەوە لە لەوەی کە ئەمەیان کردو دوو سنتەرەکان کۆمەڵێک سنتەرن لە عالەمە ئەم ئەی ئایە گەشە پێدەن قسەیان لەگەڵ کراوە لەبەرەوەی شتەکە فەزایشە و منافەسەیە و سەردەم ئێستا وڵاتانی بەرهەمهێنی ئەمە منافەسەیانە بڵا ئەو ئەو سنتەرانەی داتا کۆەکەنەوە چونکە جاران ئەڵێ ئەگەر زەوی هەر وڵاتێ زەوی زۆر بواە یا سەربازی زۆر بواە یا پارەی زۆر بواە بەرەوبوومی بەرهەمهێناوی زۆر بواە زلهێز بوو لە دنیا ئەوە نامێنێ لە مۆلا کێ زۆرترین داتای مرۆڤایەتی کۆکردبووە بۆی بۆ ئەی ئای بەکاری بێنێ ئەوە ئەبێتە super power ئێجا ئێستا وڵاتانی زلهێز و ئەوانەی توانای داهێنانیان هەیە و داتا کۆکەنەوە سنتەرەکان لە منافەسان و ناشتوانن پیان وتراوە ناتوان ئەڵێ گەر من ڕای وەستێنم سنتەری بەرامبەرم پێشی منەداتەوە بۆیە هۆشیاربوونەوەی مرۆڤ لەگەڵ یاسایەک کە بتوانێت ڕێکخستن ئێستا وەکو چۆن یاسا مۆبایلمان هەیە بەڵام بۆ ChatGPT ئێستا تۆ ئەگەر ئێمە ئەی ئای ڕێک ناخەین وڵاتان ئەی ئای ڕێک ناخەن وڵاتێکی زلهێزین وەک ئەمریکا وەکو یابان و وەکو چین و سین و ئەم وڵاتانەی کە ئەمە بەرهەمێنن ئەڵێ ملیۆنان خەڵکیان خستۆتە گەڕ بۆی نێڵن ئەی ئای ڕێکخرێ بۆی بتوان کۆنتترۆڵی جیهان بکەن کاتێک کە ڕێک نەخرێ بە یاسا و ڕانەگیرێ و داوایان کردووە ئێستا کۆمەڵێک خەبیر لە عالەمە ڕێگە چارە ئەڵێ هیچ نەبێت تۆزی هێواشی کەنەوە با مرۆڤایەتی بتوانێت لەگەڵیان ئینسیجام بکە سنتەرەکان لە منافەسە یەکترەوە ناتوانن و یاسای نێودەوڵەتی پێویستە ئیتفاقی دووەلی جا ئێستا دەوڵەتەکان بە ناشکری نەبێ ئەوە بینیان خۆشە لەگەڵ یەکترا تا دانیشن بە تایبەتی وڵاتانی زلهێز دانیشن ئیتفاقی دووەلی لەسەر یاسایە بکەن کە هەمویان پابند بن پێ و ئەوەش بەرهەم نایەت هۆشیار بوونەوەی مرۆڤیش ئەوەکەی ئەبێ نازانم بەڵام ئەگەر وا بڕوا مرۆڤ کۆتایی هاتوو. ئێمە تەبن کاتیشم نەما دکتۆرە لە نمونەی من فلیمی لوسیم کە سیر کرد لەو ڕەشبینیە جەنابتانەوە بە دیوەکە تەبەن لە فلیمی لوسیم سیر کرد پرسیار لەوە ئەکە ئەگەر سەدی سەد عقلی ئینسانەکان ئیشکا چی ڕوئەیە مرۆڤایەتی نامێنێ ویژدان نامێنێ ئەو ئیحساساتانەی کە ئێمە وەکو مرۆڤ تیامانایە مەسەلەن ئەی ئای ینی لە فلیمەکانیشە ئەیبیننەوە کە پێشبینی ئەمە کرا ئەی ئایا کە عقلی ئیشەکە بۆ شێوازە کە ئیشەکە ویژدان و هەموو شتێک نامێنێت هەموو شتێکە بێتە ئامێر هەموو شتێکە بێتە ینی شتی بەحتی خاتر و خۆتری تیا نامێنێ سە تۆ گفتوگۆ لەگەڵ ChatGPT یەکەی مطلقی وەڵام تەدات ئەگەرم بەرنامە هیچ خاتریشت ناگرێت چوار جارە و پرسیاری بەرەوە هەرەوە بێ بەس لەگەڵ مرۆڤێکا دانیشە ڕێگەیەکی تر بۆ دۆزێتەوە مێشکی مرۆڤ زۆر زیرەکتر ئێستا خەڵک دەڵێ زیرەکی دەستکرد لە مرۆڤ زیرەکترە نا مرۆڤ زیرەکترە بەس مرۆڤ گەمژەیی داوە گەمژەیی دانیشت و زیرەکیەکەی خۆی دا بە ئەی ئای ئەوە مشکلە ئەتەبەن ئەم باسە زۆر ئاو کێشە ئەزانی چۆن نەک ئەی ئاو کێشە بەڕاستی یعنی من خۆم ئەوە دو سێ ساڵێکە دیراسەیەکەم و ئەنووسم و یەک دوو کتێبیشم وا هەیە لە نینا خەریکی بەردەوامی تریشم بەڕاستی زۆر قورسە کاتێ دیراسەشیەکەیت یعنی ڕەنگە من پ ڕۆژم داناوە بۆ ئەوەی وتارێکی 400 وشەی بنووسم باسەکە لە چێ تێناگەی یعنی چەند دیبەیتە خوێنمەوە گوێ لێ ئەگرم چەند بابەت تا تێ بگەم یا بۆ چیڵێ مرۆڤ گەمژەیە ئەم گەمژەیە لە مۆزوع چێ یعنی ئەیەوێت تا تا بگەی بە شتێک هەڵ دەربێنی زۆر سپاس دکتۆرە سپاس بۆ ئێوەش سەرکەوتوو بن. خۆشویستان ئازیزانێوەش هەمیشە لە شادومانی بەختەوریدا بژین.